ئازیزان و خۆشەویستانم، سڵاوێکی گەرم و پڕ خێر و خۆشی لە ئێوەی ئازیز بێت، بیسەرانی ڕادیۆی پەروەردەیی بەیانیتان باش. هیوادارم لە ناخۆشیەکانی ژیان بەدوور بن و ژیانتان پڕ ئارامی و خەندە بێت. لە بەرنامەی دیڤجون لە ڕادیۆی پەروەردەیی خۆمان بە خاوەنی کێشەکانتان دەزانین، بۆیە هەمیشە لە هەوڵداین تا ئاریشە و کێشە پەروەردەییەکان تاوتوێ بکەین و هەوڵی ڕێگە چارە بدۆزینەوە. لە هەوڵی بەردەوامداین کار و چالاکییە سوودبەخشەکان بخەینە ڕوو و هەنگاوی باشتر بنێین بەرەو ئاسۆی جوانتر. ئەمڕۆ لەگەڵ زۆر بەڕێز مامۆستا مەریوان بەگۆک، بەڕێوەبەری گشتیی دیوانی وەزارەتی پەروەردە، بەدواداچوون بۆ هەندێک گرفت و ڕێگەچارەی گونجاو دەکەین بە گونجاو دەدەین بە گوێی ئێوەی ئازیزدا. مامۆستا زۆر بەخێربێی بۆ ڕادیۆی پەروەردەیی بەرنامەی دیڤچوون. زۆر سوپاس، زۆر خۆشحاڵم لە ڕادیۆ ئازیزەکەتان ئامادە دەبم. هیوای سەرکەوتن و بەرەوپێشچوونی زیاتر بۆ ڕادیۆکەتان دەخوازم. هیوادارم لە ئاست ئەو کێشە و ئەو گرفتانەی کە دێنە بڕێی پەروەردە و فێرکردن لە کوردستان، بە پێی توانای ئێوەش بتوانن هاوکار بن لە چارەسەرکردنیان. زۆر سوپاس. دووبارە بەخێربێی مامۆستا گیان. وەک دەبینین پرۆسەی پەروەردە و فێرکردن گرنگترین کاری هەر دەوڵەت و دەسەڵاتێکە کە دەیەوێت لە کەناری ئارامیدا هاوڵاتیەکانی ژیان بەسەر بەرن. مەحاڵە و ناکرێت و نابێت پرۆسەی پەروەردە لەم هەرێمەی ئێمەدا لە چاو چەند ساڵی ڕابردوو پێشکەوتنی بەخۆوە نەبینیبێت و کە گرنگترین میحوەری ئەم پرۆسەیەیە. مامۆستا و قوتابی و فەرمانبەرانە کە وەزارەتی پەروەردە سەرپەرشتیان ئەکات. مامۆستا دەمەوێت بپرسم سەرەتای پرسیارەکانم لە ئێستایا حکوومەتی هەرێمی کوردستان چ پلانێکی لەبەردەستدایە بۆ دامەزراندن بەتایبەتی مامۆستا و فەرمانبەریش و لە هەوان گرنگتر کارگوزارە کە زۆربەی شوێنەکان بە کەمی کارگوزارەوە دەناڵێنن کار دەچن لە کۆمپانیاکان کارگوزاری بیانی ئەهێنن بۆ ماوەی تر نازانم لە ئەو بڕە پارەی کە هەیانە وەکو نەسرەی هەموو دایرەیەک هەموو قوتابخانەیەک یان پەیماگاکان کارگوزاری بیانی دێنن بۆ ماوەیەک کاریان پێ دەکەن. زۆر سپاس. وەڵاهی کارگوزاری لە قوتابخانەکانی خۆمانی حکومی کارگوزاری ئەزنەمیمان نییە وەکو قوتابخانەی حکومی. مهم بابەتەکە بە گشتی باس دەکەم لەسەر مەسەلەی پلانی حکومەت بۆ پەروەردە چییە. پلانی حکومەت لە سەرەتای دامەزراندنی حکومەتی هەرێمی کوردستان گرنگیەکی باش بە پەروەردە دراوە، بەڵام ئەمە پەروەردە پەیوەنددارە بە خەرجی و داهاتی وڵات، یانی هەر وڵاتێک کە داهاتێکی باشی هەبی و بە حەکیمانە ئەو داهاتە خەرج بکرێ، ئەکید لە هەموو بوارەکانی پەروەردە، تەندروستی و هەتا ئاخری کە ئەوانەی پەیوەندارن بە خزمەت و خزمەتگوزاری بۆ هاوڵاتیان ڕەنگ دەدات و لۆیە بابەتی ئیقتسادی وڵات زۆر زۆر گرنگە لە مەسەلەی پەروەردە. تۆ ئەگەر ئیقتسادێکی باشت هەبی پەروەردەکی باشیشت دەبی. لەو ڕوانگەیەوە دەتوانم بڵێم لە سەرەتای دامەزراندنی حکوومەتی هەرێمی کوردستانەوە تا ساڵی 2003 حکوومەتی هەرێم بە داهاتی ناوخۆیی توانیتی بەشێک لە ئەرکەکانی بگەینی بەجێ بگەینی ئەویش یەک لەوانە و پەروەردەیە. یعنی داهاتەکە مەحدود بووە، ئەمە توانیتیان لە ڕێی ئەو داهاتە مەحدودانە حکومەت بەڕێوە بچی و کاری پەروەردەیش بە هەمان شێوە وەزارەتی پەروەردە کارەکانی بەڕێوە بە. لە 2003 وە جۆرێک لە گۆڕانکاری دوای ئەوەی ڕوخانی بەعس و هاتنە کایەی ڕژێمێکی دیموکراتی فرە حزبی لە عێراق و هاتنە کایەی فیدرالی حکومەتی فیدرالی لە عێراق و ناساندنی ڕەسمی لە ڕێگای دەستوور بە هەرێمی کوردستان وەکو هەرێمێکی کیانێکی هەبوو کە لە دەستوور عێراق ئاماژەی پێکرایە. ئەوانە هەمووی وای کرد کە جۆرێک لە بوژانەوە دوای ئەوەی کە حکومەتی فیدرالی دامەزرا و حکومەتی هەرێمیش بە هەمان شێوە لێرانە لەسەر ئەو ئەساسەی برەوی بە بەرنامەکانی خۆیدا و. جۆرێک لە ئینفیتاحەکی ئیقتسادی ڕوویدا، یانی هەتا حەدێکی باش لە پاش 2004 و ئەوانە ئیدی بەڕاستی پەروەردە زۆر زۆر گۆڕانکاری تێدا کرا و بە تایبەتی تر لە ساڵانی 2007 و کابینەی یەکگرتوو ئەوانە بە هەمان شێوە توانرا یعنی بەشێک لە پێداویستی گرنگەکانی پەروەردە لە قوتابخانە لە ئەوانی کە ئەوەی زەڕوڕینە قوتابخانە دامەزراندنی مامۆستا و بە هەمان شێوە دابینکردنی کەلوپەلە گرنگەکانی قوتابخانە لە white board و ڕەحلە و پێداویستی کۆمپیوتەر و قرتاسیە و ئەو شتانەی کە زەڕوڕن قوتابخانە پێ بەڕێوە بچی ئەوانە هەتا حەدێکی زۆر توانیمان هەتا 2013 بەپێی ئەو زانیارەیەنەی ئەم نامە هەتا 2013 کە قوتابخانە هەبوو دوو دەوامی سێ دەوامی بوو توانرا 2013 تا 2013 زۆر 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 کەم بکرێتەوە یعنی ڕێژەکی باشی قوتابخانە دروست کران ڕێژەکی باشی مامۆستا دامەزراندرا ڕێژەکی باشی کەلوپەلی قوتابخانەکان دەستەبەر کرا لە ڕووی مووچەوە توانرا هەندێک دەرماڵە گۆڕانکاری تێدا بکرێ و زیاد بکرێ و هەندێک دەرماڵەی بڕاو وەکو 150 هەزار دینارەکە کە تایبەت بوو بە پەروەردە ئەوە هاندەرێکی زۆر زۆر چاک بوو لۆ پەروەردە و بە هەمان شێوە وچی باسم کرد مەسەلەی دروستکردنی قوتابخانە و ئەو شێوازانە بەڵام لێرەدا نازانم قەدەری مە ئەوهایە یعنی فترەک کە ئەوها بە ئەوەی دەچیتێت دوێ دواتر ئیدی شەڕی داعش کە شەڕی داعش سەپاو بەسەر وڵاتی ئێمەدا هات و ئەوان ئەو گروپە مەساحەکی زۆری لە وڵاتی ئێمە وەکو کوردستان و وەکو هەرێمی کوردستان و بەشێک لە عێراقیش داگیر کرد و وەزعی اقتصادی زۆر زۆر ناخۆش هاتە پێش لە 2014ەوە کە ئەو گۆڕانکاریانە ڕوویدا ئەکید حکوومەتی هەرێمیش بەدەست ئەو وەزع اقتصادیە نەمانتوانی وەکو پێویست و تاکو ئێستاشی لەگەدابی و لەوەش گرنگتر کە مەسەلەی داعش بوو بڕینی مستحقاتی هەرێمی کوردستان لەلایەن حکوومەتەکەی ئەو ساتە کە ئەوەش بارگرانێکی زۆر زۆر گەورەی هاویشتە سەر حکوومەتی هەرێمی کوردستان. ئیدی ئەوە بەردەوام بوو، ئەمە توانیمان لە ڕێگای ئەو داهاتە ناوخۆیەی کە هەیە و ئەو بەشە بودجەیەی کە لەلایەن حکومەتەوە دیاری دەکرا بۆ وەزارەتەکان و یەک لەوانە وەزارەتی پەروەردە بوو، ئەو وەزعەمان هەتا حەدێک تێپەڕاند بە هەموو کەموکوڕیەکانیەوە، تەوان کەموکوڕی زۆر بوو. ئیدی دوای دەست بەکاربوونی کابینەی نۆی حکومەتی هەرێمی کوردستان پێداچوونەوەکی گشتگیر بە هەموو سێکتەرەکانی حکومەت کرا، یەک لەوانەش وەزارەتی پەروەردە بوو، پلانی گونجاوی بۆ دانرا، لە ئیعلانی حکومەت پلانی وەزارەتی پەروەردەش ئیعلان کرا کە لۆ چار ساڵی داهاتوو وەزارەتی پەروەردە بە چ بیرۆکە و بە چ ڕوانگەکەوە دەیەوێت بێتە ناو کاری بەڕێوەبردنی وەزارەتێکی گرنگی وەکی وەزارەتی پەروەردە. ئیدی زۆر لە بابەتانەی کە حکوومەتی هەرێم وەکو یاسای چاکسازی ئەوانە تەئسیری هەبوو لەسەر کەمکردنەوەی خەرجی و زیادکردنی داهات کە ئەوەش زۆر زۆر گرنگ بوو وەکو حکوومەت بتانی داهاتەکانی زیاد بکا و پەرە بە وەزارەتەکان بدا. ئەمە باسی دێمە باسی وی دواتر کە چۆن هاوکاری وەزارەتی پەروەردە کرایە لەلایەن حکومەتەوە بۆ دابینکردنی بودجەکی تایبەت زۆر تایبەت کە بە پەروەردە بۆ دابینکردنی پێداویستیەکان و دابین بەڕێوەبردنی ئیش و کاری قوتابخانەکان چونکە بەڕاستی ئەمە وەکو وەزارەتی پەروەردە ڕاستە ئۆفیس و ئەو شتانە گرنگە ئەوەیە بەڵام مەسەلە ڕەئیسیەکە مەسەلە ئەساسەکە کە ئەمە قەت نابی لەبیری کەین قوتابیە وەکو ئەوەی کە لە وەزارەتی تەندروستی نابی نەخۆش لەبیر بکرێت کە مەوزوعی محوەری وەزارەتی تەندروستی نەخۆشە لە وەزارەتی پەروەردەش بە هەمان شێوە محوەری ڕئیسی. قوتاب لە وەزارەتی پەروەردە و بابەتە گرنگەکە قوتابیە. ئێمە دەمانەوێت قوتابی لەو پەڕی پڕ زانیاری بی، لەو پەڕی باشی بی، لەو پەڕی دابینکردنی پێداویستیەکانی عەسڕی یانی ئەوانەی کە لە لە ئێستا عەسڕی ئێستا گرنگن ئەوانە بتوانین لۆ قوتابیان دابین بکەین ئەوە هەدەفە ڕئیسیەکەیە. خۆشبەختانە لەو فەترانەی ڕابردوو توانرا ئەو بودجانە دابین بکرێ دواتریش ئەگەر ماوە هەبوو دەتوانم بە تەفاسیل باسی بکەم. دێمەوە سەر ئەوەی کە ئەمە وەکو وەزارەتی پەروەردە لە کابینەی نۆ توانرا هەتا حەدێکی زۆر زاڵ بین بەسەر ئەو تەنگژانەی کە پێشتر لە وەزارەتی پەروەردە هەبووە. محاوەرەش دەکرێت ئێستا مەسەلەی ئەو قوتابخانانەی کە تەواو نەکرێ لە دروستکردن تەواو بکرێن، ئەوانەی کە مەترسی ڕووخانیان هەیە تەعمیر بکرێنەوە بە زووی، ئەوانەمان چۆل کردیە تەواو. ئەو قوتابخانانەی کە دوو دەوامی و ئەوانەی هەیە سەبر سەبر بۆ بکەین بتوانین قوتابخانەی نوێ دروست بکەین و ئەو مەسەلەی دوو دەوامی سێ دەوامیش نەمینێ لە قوتابخانەکان. لێرەوە بانگەشەی ئەوەش دەکەم کە داواکارم لە هەموو سەرمایەداران لە هەرێمی کوردستان کە بەدەنگ بەتەنگ ئەوە بێن کە ئەو پارانەیان بێن وەبر بهێنن لە باری پەروەردە هاوکاریەکی حکومەت بکەن هەرچەندە زۆربەی زۆری بازرگانان و سەرمایەدارانی هەرێمی کوردستان هەتا حەدێکی باس توانیتیان بەڕاستی مەسەلەی دابینکردنی پێداویستی و دابینکردنی کەلوپەلەکانی قوتابخانەکان لە هەندێک شوێن بەڕاستی بە پیرمانەوە هاتوینە زۆر سوپاسیان دەکەین لێرەوە و هەروەها دروستکردنی قوتابخانەش بە هەمان شێوە خەڵکەک هەیە یعنی مە احتراماتی کە مەسەلەی ئەمە هەموومان موسڵمانین و هەموومان پەیڕەوی ئاینی ئیسلام دەکەین کە فەرزی ئەوەی کە واجبمانە لەسەر وەکو ئیسلام لەسەرمانە کە هاوکاری ئینسانی کەم دەرامەت و ئەوانە بدرێت لە هەمان کات پێم باشە یعنی خەڵکەک بیر لەوەش بکاتەوە خێر و خێراتەکان تەنها لۆ شتی دیکە نەڕوا کە ئەوەی کە باوە یانی مەسەلەی دروستکردنی مزگەفتە و مەسەلەی بەخێوکردنی ئەو یەتیمانەیە کە سەرپەر بێ سەرپەرشتن زۆر بواریت کە هەیە خەڵک دەچی خێرەکانیان لەو شوێنانە دەکەن بەڵام لەوە ئێستا وەزعی کورد کوردستان وا دەخوازی کە ئەوان بێن بە پیر ئەو بانگەوازی وەزارەتیش بێن کە ئەویش ئەوەیە کە بێن هاوکار بن لە دروستکردنی قوتابخانە و دابینکردنی کەلوپەلەکان چونکە ئەوە بۆن ڕۆڵەکانی خۆمانن و زەڕوریشە ئێستا پێویستیمان پێیە بەڕاستی. بەڵێ باشە مامۆستا مەریوان ئایا کێشەی میلاکات نەگەیشتۆتە ئاستێکی مەترسیدار لە کاتێکدا چەند ساڵە پرۆسەی دامەزراندن ڕاکراوە؟ ئەوە ئەو بابەتە بوو کە دەبوایە هەر لە ئەو پێش باسی کەم بەڵام باش بوو بە تایبەتتر باست کرد جەنابت ئەمن دەمێ ئەوە ڕوون کەمەوە ئەمە خەڵکەکمان هەیە خانەنشین دەبی خەڵکەکمان هەیە بەجێ دێریانی دەچی ئیستقالە دەدا و دەچیتە دەزگایەکی تایبەت یان ئیشی خۆی دەکا ئیشەکی تایبەتی خۆی دەکا خەڵکانێکمان هەیە مۆڵەتی بێ مووچە وەردەگرن لە بەرامبەرەوە مۆڵەتی دایکاتیمان هەیە لە بەرامبەرەوە مۆڵەتی ئەتیاتیمان هەیە کە وەردەگرن ئەوانە هەموو تەسیر لە میلاکاتی وەزارەتی پەروەردە دەکا لە بەرامبەرەوە لە 2014 کە ئەو شتانە هەموو دەکرێن ئێستاوە 2000 و داخلی 2021 دەبین بەرامبەر ئەوە هیچ شتێک نایەتە شوێنی خۆی کاتی خۆی ساڵانە دەرچوەکانی ئەوانەی کە لە وەزارەتی پەروەردە دادەمەزران وەکو مامۆستا لە زانکۆکان لە پەیمانگاکان دادەمەزران شوێنی ئەو کەسانیان پڕ دەکردەوە کە بەو بەو ئالیەتی تازە باسم کرد لە وەزارەتی کەم پەروەردە لە میلاکی وەزارەتی پەروەردە کەم دەبووە بەڵام لە 2014 ئەوە نەبووە بەڕاستی ئەوەش وای کرد ئێمە جۆرێک لە تووشی کێشەی جدی بین لە مەسەلەی دابینکردنی مامۆستا لە قوتابخانەکە. نمونەی دەینمەوە لەوەی کە ئەو کێشانەمان دروست بووە خەڵکەکی زۆر هەیە ماوەی دە ساڵە نۆ ساڵە هەشت ساڵە لە دەرەوەی شارن لە گوندەکانی دوورن نەمانتوانی ئەوانە بینینەوە نزیک. کە پێشتر لە ماوەی سێ ساڵ چار ساڵ ئەو فەرما ئەو مامۆستایانە دەهاتنەوە نزیک دەهاتنەوە ئەو شوێنانەی کە نزیکتر بوون لە شوێنی حەوانەوەیان. بەڵام چەند ساڵە لە 2014 ەوە کە خەڵکەک تەعین نەبووە مامۆستامان پێ دابین نەکرایە وەکو دامەزراندن لەبەر نەبوونی بودجە ئەوە وای کردیە کە ئەمە نەتوانین ئەو کارە بکەین و کەڵەکە بوو ئەو بابەتە کەڵەکە بووتەوە یعنی لە شوێن هەیە مامۆستا هەیە نۆ ساڵە لەوێندەر نەمانتوانی بینین و نەوش لە بەرامبەرەوە خەڵکانێک هەبوون بە گرێبەست تەعین بوون ئەگەر لە بیرتان بێ خەڵک نزیکەی 500 کەس دەبوو ئەو خەڵکانە بە بڕیارێکی سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستان کرانە هەمیشەی دوای هەوڵ و ماندووبوونێکی زۆر تواندرا ئەوانە دابمەزرێن و ببن بە هەمیشەی کە ئەوەش هەرچەندە کەلێنیان پڕکردبووە وەکو وەکو گرێبەست بەڵام تواندرا کرێنە هەمیشەی و ئیش ئیستفادەی زیاتریان لێ بکرێت لە بەرامبەر ئەوە ئەمە لۆ چارەسەرکردنی ئەوەی نەمانتوانی تەنها بە گرێبەست بی ئیدی بە وانە بێژ دێن ئەوانە پڕ دەکەین و ئەو بابەتانە لە هەر قوتابخانێک کە پێویستی پێوی ڕێنمایەکی تایبەت هەیە بە وانەبێژ لە وەزارەت دەرکراوە ئەو وانەبێژانە لەسەر قوتابخانەکان بە پێی پێویستی قوتابخانە کار دەکەن لە قوتابخانانە پێشووتر ئەوە لێرە دووبارە دەکەمەوە دیارە کاتی خۆی لە یەکێک لە دەزگا ئیعلامیەکان سایتەک بوو نازانم ناوەکەم بە بیر نەمایە چونکە لە مێژە باسی ئەوەی کرا کە مەوقعی قانونی وانەبێژان چییە؟ ئایا گرێبەستن ئایا تەعینی هەمیشەیینە؟ تاوان ئەوانە بە پێی قانونی خدمەی مەدەنی ئەمە گرێبەست و فەرمانبەری یان مامۆستای برین هەمیشەییمان هەیە. ئەوەی دیکە کە وانەبێژە ئەوە بە کرێی ڕۆژانەیە یانی هەر خەڵکێک دێ دەبیتە وانەبێژ کرێی ڕۆژانی لۆ حیساب دەکرێ و بەرامبەر ئەو ئەرک و ماندووبوونەی کە کێشایتی مقابلەکەی بە مەبلەغێک پارە حیساب دەکرێت. دی ئەویان بە تەویل بە ناو عەچکە گۆڕی بوو کە ئەوانە وانە و کرێ گرتەوە و نازانم ئەو قسە ناشیرنانەیان بەرامبەر کردبوون. ئەمن لێرەوە ڕایدەگەیەنم کە ئەمن لە قسەکانم دەقیقم ئەو کاتیش دەقیق بووم کە باسی کرێی ڕۆژانەم کردبوو هەرچەندە ئێستا لەبەرئەوەی پێویستیەکی زۆر زۆرمان هەیە بە وانەبێژ و ئەوانەش بەڕاستی جێی تەقدیرن یەعنی ئەوانە لە وەختێکی وا بە کەلک وەزارەتی پەروەردە هاتینە کە ئەمە نەمانتوانیە خەڵک دامەزرێنین نەمانتوانە گرێبەست بکەین ئەو وانە بەڕێژە بەڕێزانە ئێستا ئەوان وانە بێژ توانیتیان کەلێنێکی گەورە پڕکەنەوە ئەو شوێنانی کە پێویستیان بە مامۆستا هەیە پێویستیان بە پسپۆڕێکی ئەوان هەیە لە قوتابخانەکان توانیتیان ئەرکەکانیان بەجێ بگەین و لێرەوەش دەستخۆشی و دەستیان دەگوشم کە ئەو ئەرکیان بەجێ گەیاندووە سوپاسیان دەکەم لەسەر ئەوە وانەبێژان ئێستا بە ڕێنمایەکی تایبەت شێوازی خەرجکردنی پارەکانیان بۆ دیاری کراوە. ئەوانەی کە لە دەرەوەی شارن شوێنە دوورەکان و ئەوانەی کە لە نزیکی شار و ئەوانەنە هەر یەکە و مەبلەغێک پارەی بە پێی ئەو ڕێنمایە بۆ دیاری کرایە تەنها ئەو شو ئەو بابەتە دەگمەنانە نەبی کە پێی درێن ئەمە پێویستیمان پێ لە با بیرکاری و فیزیا و کیمیا و ئەوانە کە لەوانەیە لە هەندێک شوێن دەستەبەر نەکرێ ئەوانە مەسەلەی حەسەی ئەوانە لۆ حیساب ناکرێت کە 24 حەسە و ئەوانەی هەبی لەبەرەوەی ئەوانە دەگمەن و مەجبورین ئەمە توانە دابینی بکەین بە هەر شێوازێک بی یعنی لێ حیسابی ئەو ئەو ڕێنمایەی کە دەرچووە لە گەریان ناکەین تەنها مەسەلەی خەرجەکەی کە بە پێی مەبلەغەکان بەرامبەر خەریجی مەعاهید و خەریجی کولیات داندرایە کە ئەویش دەتوانن نوسخەکە وەرگرن دواتر لە ڕێنمایەکە بە پێی ئەو ڕێنمایە هەموو بابەتەکانی تێدایە کە چۆن تەوزیع کرایە. دەست خۆش مامۆستا گیان زۆر سوپاس. مامۆستا مەریوان سەبارەت بە فرۆشگەی قوتابخانەکان لە پڕۆژەتاندا نییە میکانیزمێکی نۆ نوێ یانی واتە تازە بدۆزنەوە جێگرەوەی شێوازە کۆنەکە بێت چونکە وەک دەگوترێ یانی بەڕاستی ئەوە زۆر بە زەقی باس دەکرێت چەند کەسێک ئیختیکاری تەندەرەکانیان دەکرد و دووریش بوون لە لێپێچینەوە واتە بڵێن کەسێک. لە کاتێکا دە مەکتەبی تەندەری دە مەکتەبی وەرگرتووە و بۆی دەرچووە و هەر مەکتەبە و یەکێکی داناوە، ئایا ئەگەر ئەو سەرپێچییەک ببێ بڵێن لیژنەی سەرپێچی بێت بڵێن سزای کامیان ئەیا خاوەن تەندەرەکە یانیش ئەو کەسەی کە ئیشەکە ئەکات؟ بەڵێ ئەمە لەوانەیە تا 2019 20 کە پەتای کۆرۆنا بڵاو بووە بەشە جۆرێک لە مەسەلەی فرۆشگاکان بە شێوازێک بوو لە شێوازەکان بەڵام دوای بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا ئەو وەزع تەواو گۆڕایە ئەمە لە مانگ 27 دووی 2020 قوتابخانەکانمان داخست کە قوتابخانەکانمان داخست تەمان ئەو کەسانی کە فرۆشگاکانیان لە ئەستۆ بوو زەرەرمەند بوون لەبەرئەوەی ئێمە نەمانتوانی قوتابخانە بەردەوام بین لەبەر بڵاوبوونەوەی پەتای کۆڕۆنا کە ئەوەش وای کرد کە ئەوانە زەرەرمەند بن و بەڕاستی ئەوانش خەڵکی خۆمان و ئەگەر خەڵکانێک هەبن بە ناڕێکی ئەو شتیان بەڕێوەبری بەڵام ئەوە لەسەر عام تو ناتوانانی گشتگیری بکەیت کە هەموو وا بووینە بەڵام خەکیت خەڵکانێکیش هەبووە کە لەوانەیە ئەوانە هەتا حەدێک بە ناقانونی یان بە ناڕێکی ئەو پرۆسەیان بەڕێوە بردبی لە قوتابخانەکان یان ئەوانەی کە فرۆشگاکانیان لە ئەستۆ بوو. ئەمە ساڵانەی ساڵانی پێشوو کە پێشی پەتای کۆرۆنا قوتابخانەکان لێژنەک هەبوو لە وەزارەت لێژنەی باڵای فرۆشگاکان بۆ ڕێنمایی دەردەکرد ئەو ڕێنمایە دەدرا بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان لە ڕێگای بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان لێژنەی بەکرێدانی فرۆشگاکان پێکدەهات ئەو لێژنەیە لەلایەن جێگری بەڕێوەبەری گشتی سەرۆکایەتی لێژنەکە دەکرا و بە ئامادەبوونی نوێنەری داواکاری گشتی لەگەر لێژنەکە ئەو پرۆسەی زیاد بە ئاشکراکردن کە ئەوەی کە پێی دەڵێن مزایەدەی عەلەنی ئەو پرۆسەیە ئەنجام دەدرا. تاوان ئەوە پرۆسەیەکە وەکو شێوازە قانونەکەی ڕاست بوو، بەڵام خەڵکانێک کە جۆرێک لە ئیلتیفاف و سوڕانەوە لە چاردەورەی ئەو یاسایەیان، چونکە ئەو یاسایە کاتی خۆی هەبوو یاسای بەکرێدانی بەکرێدان و فرۆشتنی موڵکی دەوڵەت، یاسای ژمارە 32 ساڵی 86 بوو کە ئێستا گۆڕاوە ژمارەی ئەوە یاسایەکی نوێ لە پەرلەمانی کوردستان دەرچووە ئەو پەیڕەوی دەکرێت. ئەو کاتە بەو شێوازە مزایدەی عەلەنی دەکرا و ئەو کەسەی کە زیاد زۆرترین پارەی تەرخان دەکرد بۆ بکرێت بەکرێگرتنەکە دەدرا ئەو بە جێبەجێکردنی ڕێنمایەکانی ئەو قانونە کە لۆی دەردەچوو ئەوە بوو یانە جا لەوانەیە زۆر شت کرابی ئەمە وەکو وەزارەت تێبینیمان هەبوو ئەکید و پێداچوونەوەش کرا، بەڵام لەو کاتەی کە ئەمە پێداچوونەوە بەو بابەتی بەکرێدانی فرۆشگاکان دەکرا ئیدی کرۆنەی بەسەردا هات. کە پەتای کۆرۆنا بەسەردا هات ئیدی ئەمە هەموو وەزعەکانمان لێ ئاڵۆز بوو بەڕاستی. یەک لەوانە بەکرێدانی ئەوە بوو کە نەما، یانی ئەتوو قوتابخانە لەسەر دەوام کردن دەست پێ دەکا، کە دەوام هەبوو ئیدی فرۆشگاش ئیشی دەویست. لەسەر ئەو ئەساسەی بۆ ساڵی 2020 21 کە دەوام دەستی پێکردووە تا حدەک پچڕ پچڕ ئەو فرۆشگایانە هاتن تەڵەبەکیان تەقدیم کرد کە ئەوانە زەرەرمەند بووینە کە زەرەرمەند بووینە بەرامبەرەوەی ئەو زەرەران لۆ پاداشت نەک پاداشت برێن بە تەعویز بکرێتەوە. وەزارەت هەستا بە نووسراوەکی فەرمی داوای لە حکومەت لە ئەنجومەنی وەزیران کرد کە ئەوانە بدرێتەوە هەمان ئەو خەڵکانی کە پێشتر ئەو حانوتانەیان بەکرێ گربوو بە سەتا پێنجی ئەو مەبلەغە کە پێشتر بەکرێ لێ وەرگیرابوو یان. ئەوە وای کرد کە ئەوانیش هەتا حەدەک مەسەلەی زەرەر مەندیەکەیان لێ تەعویز لۆ تەعویز ببیتەوە. ئەوە بەردەوام بوو هەتا ئەو کاتەی ئەگەر یەکێک ڕازی نەبوو بەوە مەبلەغەی دەتوانین دیسان بە هەمان شێوە بە مزایەدە. بە کرێی برین و مەسەلەن قوتابخانێک لە قوتابخانە مەسەلەن ئەوانە هەموو برین لە لە هەولێر نزیکەی ئەوەندە قوتابخانە هەیە 1900 لۆ نمونە ئەوانە 900یان چوونەوە بە 5%. ئەوەی دیکە کە ناچیتەوە دەیدەینەوە مزایدە بە هەمان شێوازەکانی بەکرێدانی حانوتەکان کە پێشتر ئەنجام دەدرا بە مزایدەی عەلەنی بەپێی ئەو قانونی باسم کرد دەدرێتەوە ئەو کەسەی کە لۆی دەردەچێت یعنی عینەن بە مزایدە عەلەنی کە لۆی تەعویزی ئەو کەسانە بکرێتەوە کە ئەوانەی کە دەگیرنەوە و ئەوانەی کە ناشیگرنەوە بەجێ دێڵن خەڵکی دیکە بە هەمان شێوازە قانونەکە شوێنگرەوەی ئەوان بن. بەلێ باشە مامۆستا مەریوان دەکرێت لیژنەیەک پێک بهێندرێت هاوبەش لە لەگەڵ وەزارەتی پەروەردە و وەزارەتی تەندروستیش تا نەهێڵن فرۆشگەی قوتابخانەکان شتی نەشیاو بە قوتابی بفرۆشن بۆ نمونە وەکو جپس و لەفە و ترش واتا سماقیش لەگەڵ تایگەریش لە زۆربەی قوتابخانەکانا دەفرۆشرێت. خۆی لێژنەی هاوبەش ئەمە دەتوانین لێژنەی هاوبەش پێک بێنین بەڵام ئەو میکانیزمی خۆی هەیە ینی هەیتی ئەمە پێویست ناکە بە لژنە دروستکەین لە ئەگەر هەندێک شت هەبی ئەمە وەکو وەزارەت تێبینیمان هەبی لەسەر بۆ نمونە کە ئەوی باسی دەکەم لە تەندروستی قوتابخانەکان هەیە لە وەزارەتی تەندروستی لە هەر بەڕێوەبەرایەتێکی گشتی پارێزگا تەندروستی قوتابخانە هەیە ئەو تەندروستی ئەو بەشەی کە تەندروستی قوتابخانە ئیشی ئەوێ سەردانی قوتابخانەکان بکە مەسەلەن بۆ مەسلەی ڤاکسین وەرگرتنی تەڵەبانەوانی کە گۆ هەموو تاڵەوە بووینە زیان بەبیرتان دێ کە دەهاتن ڤاکسینیان لە تەڵەبان دەدا لە کاتی پێویست لەوەی کە ئەو ڤایروس و ئەو نەخۆشیانی هەنە بنبڕ بکرێن. مەسەلەی ئیفلیجی منداڵ وانە جگە لەوەی کە تیمی تایبەتیان هەیە وەزارەتی پەروەردە لە گەڕەکەکان و لە لە ڕێگەی بنکە تەندروستیەکان لە هەم بە هەمان شێوە هەر بنکە تەندروستی تەندروستی قوتابخانەی لێیە ئەو لێژنە دەچن سەردانی قوتابخانەکانی سنووری بنکە تەندروستیەکە دەکەن بنکەی تەندروستی هەیە مەسەن دە قوتابخانە 15 قوتابخانەی لە سنوورەکەیە ئەوانە سەردانیان دەکەن تەنها لە مەسەلەی فرۆشگا نا، حەتتا لە پاکوخاوێنی ناو قوتابخانە، تەندروستی قوتابیەکان، شێوازی بەڕێوەچوونی بابەتی فرۆشگا کە دەچن تەماشا دەکەن ئەو فرۆشگایە چی هەیە چی نییە، ئایا ئەوان ئەو خواردنانە تەبعەن ئەمە دیاری ناکەین وەکو وەزارەتی تەربیە ئایا تا چەند خواردن تەندروستیە. ئەوە ئیشی وەزارەتی تەندروستیە ئەوان دێن ئەو ئەو شتە لێک جیا دەکەنەوە و ئەوان ڕێنمایی دەردەکەن کە پێویستە ئەوە بفرۆشرێ پێویستە ئەوە نەفرۆشرێ. سەرپێچیەکە هەر ئەوانێکن یان وەزارەتی پەروەردە ئەیکا مامۆستا؟ یەعنی سزای سەرپێچیەکە. ئەوان ئەوان ئاگاداری دەکەنەوە کە ئەگەر وا نەکەی ئەمە وەزارەتی پەروەردە ئاگادار دەکەین و کە حانوتەکەت لێ بستێندرێتەوە. لە بەرامبەرەوەش ئەمە لە ڕێنمایی فرۆشگاکان ئەو بابەتانەی تێدایە هەمووی کە ئەوەی کە بۆی دەردەچی دەچی حانوتەکە بەڕێوە دەبا بە چ شێوازێک ئەو حانوتە بەڕێوە بە لە مەسل لە بابەتی تەندروستی لە بابەتی حتا شێوازی معاملەکردنی لەگەرت قوتابیانەوانەوە چێ دەبی لەسەر ئەو حانوتانە دابمەزرێن ئەو کەڵکانە چێ بن ئەوانەی هەموو تێدایە کە بەپێی ئەو ڕێنمایە دەبی ئەوانە پەیڕەوی بکەن و مەسەلە تەندروستیەکە کە زۆر زۆر گرنگە و جەنابت باسی یەکێک لە خاڵە گرنگەکان کە پێت وابوو کە ئەوە مەسەلەی فرۆشتنی ئەو کەلوپەلانەیە کە لە فرۆشگاکان هەیە وەزارەتی تەندروستی وەکو باسم کرد لە ڕێگای بنکە تەندروستیەکان ئەو تیمانەیان سەردانی ئەو قوتابخانانە دەکەن و هەماهەنگیش هەیە یعنی حەقە بەڕێوبەری قوتابخانەش هەماهەنگی لەگەر ئەو تیمانە هەبی و هاوکاری تەواویان بکە لە گەیاندنی زانیاریەک لەسەر هەر فرۆشگایەک کە ئەگەر سەرپێچی ئەوی کردو بانجام بکە لەوەی ئیجرائاتیان بەرامبەر وەربگیرێت. بەڵێ مامۆستا مەریوان کارگێری قوتابخانە تا چەند سوودمەند دەبن لە پارەی خانوو؟ بە پێی ئەو ڕێنمایەی کە دەرمان کردیە لە وەزارەت لەسەر مەسەلەی پێدانی حسەی قوتابخانەکان و پێدانی داهاتی ئەو فرۆشگایانە ئەمە بە پێی عەدەدی تەڵەبە ئەو قوتابخانانە یان بەڕێوەبەرایەتیە گشتیەکان پارەکەیان لۆ تەخسیس دەکرێت. مەسەلەن لۆ نمونە ئەوە نمونەیە یانی. مەبلەغەکان وانینە، مەسەلەن بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر لە کۆکردنەوەی داهاتی فرۆشگاکان مەسەلەن ملیارێکی یان برێن برێن 100 ملیۆنی وەرگری ئەو 100 ملیۆنە دێ سەتا هەشتای 85 ئەوها مەبلەغەکە زۆر سەد ئەگەر هەڵە نەبووم دەدرێتەوە قوتابخانەکە. دەدرێتەوە قوتابخانەکان بۆ دابینکردنی کەلوپەلی ڕۆژانەی خۆیان لە پێداویستی قرتاسیە، لە قەلەم، لۆ ئیدارە، لە چاککردنەوەی ئەو شتانەی کە گرنگن مەسەلەن پەنجەرە شکانە، دەرکە شکانەکە، چێلۆن تێکچوونەکە، هەرچی زەڕوورە لەوەی هەندێک جار دەگاتە ئەوەی کە بچن ئیستینساخێک بکڕن، موافقە وەرگرن یان کۆمپیوتەرێک بکڕن کە پێویستە ئەو پارە لەو لەو بابەتەی خەرج دەکرێت ئەوی دیکە سەتا پازدەی دەدرێتەوە پەروەردەکان بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە و بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکان ئەوان ئەوانیش وەکو بەڕێوەبەرایەتی سوود لەو داهاتەی وەردەگرن دوای وەرگرتنی موافقات خەرجی دەکەن بە پێی پێویستی. باشە مامۆستا مەریوان سیستەمی هاوبەشی قوتابی کە جاران پەیڕەو ئەکرا قوتابیان لە ڕێگەی قوتابخانەوە بەشدار ئەبوون لە کاری فرۆشگەکەدا بیرتان لەوە نەکردۆتەوە کە ئەم سیستەمە بە چاکسازیەوە بخەنەوە کار و پرۆژەتانەوە؟ وەڵاهی ئەوە پێشنیارێکی خراپ نییە ئەگەر بدرێتە لێژنەی باڵای فرۆشگاکان لە وەزارەت و بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان تێبینیان لەسەر نەبی ئەگەر ئەو کاتە لەوانەیە دیراسەت بکرێت تا چەند بتوانین جێبەجێ بکرێت تا چەند کاتی خۆی قەدیم وابزانم شتێکی وا هەبوو ئەوەی کە ئەم لەبیرم بی لە قوتابخانەکان ئەو شتە هەبوو بەڵام لۆ نەمایە سەبەب چیە کە ئێستا جێبەجێ ناکرێ ئەکید ئەوە سەبەبەک هەبووە لەوەی و ئێستاش پێشنیارێکی خراپ نییە ئەگەر وەزارەت لە ڕێگای لێژنەی باڵی فرۆژەکان و لە لێژنەی لاوەکی پارێزگاکان ئەو بابەتە تاوتوێ بکرێ و ئارائی لەسەر بگۆڕدرێتەوە و مامۆستایان و بەڕێوەبەرانی قوتابخانە و لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە و بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکانیش دیراسەت بکرێ خراپ نییە. بەڵێ مامۆستا مەریوان وەک دەزانین ساڵانە مامۆستایەکی زۆر بڵێن تەمەنی خانەنشینیان دەبێت و خانەنشین ئەکرێن لە زۆربەی وڵاتان دنیا ئاهەنگی ڕێزلێنانێکی بە کۆمەڵیان بۆ ڕێک ئەخرێت وەک پرۆسەیەکی ساڵانە بیرتان لەوە نەکردۆتەوە لە هەرێمی کوردستان بڵێن ساڵانە هەر مەراسیمێکیان بۆ بکەن وەکو بەس ڕێزلێنانێکیان بەنێ یانی ئەوە چونکە ئەو کەسە بڵێن مامۆستایە چەند ساڵە خزمەت ئەکا کە لە پڕ خانەنشین ئەکرێ و یەکسەر ئەچێتەوە ماڵەوە هەست ناکەن تووشی بڵێن زۆر نەخۆشی ئەبن یانی کە یەکسەر لە پڕ پێڵەن دانیشە. خۆی پرۆسەی خانەنشینکردن پرۆسەکی زۆر زۆر ئاساییە یان ئینسان کە تەمەنی یاسایی تەواو کرد لە خزمەتکردن ئەویش 63 ساڵە دێتن تەقاعد دەبی و خانەنشین دەبی بەڵام بڵێن وەکو بڕیار وەکو بڕیار کە ئەوە پێویستی بەوەی کە بەتو بڕیارێکت هەبی کە بڵێ لەمە دووە هەر کەسێک هەر مامۆستایەکی بەڕێز کە خانی نشین دەکرێت لە بەرامبەر ئەو خزمەتە زۆرەی و ئەو کارە پیرۆزەی کە ئەنجامی دایە بەرامبەرەوەی لە ڕۆژێک دیاری بکرێت لەوەی ڕێزلێنانی لۆ بکرێت تەوان ئەوە لە مستەوای بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان و بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزا و حتا لە مستەوای بەڕێوەبەرایەتی قوتابخانەکەش ئەو شتە ئەنجام درایە من تاکیدم یانی خەڵکەک هەیە ڕێزی لێندرایە لە بەرامبەر ئەو خزمەتی کە کردی دوای خانەنشینکردنی هەم مامۆستا و هەم فەرمانبەریش بەڵام بێی وەکو ئەنجامدانێکی کارێکی ساڵانە یان ئەو وەختانی کە ئەوانە تەقاعد دەبن ئەو بەڕێزانە ئەو پرۆسەیە وەڵای ئەنجام نەدرا ئەمە مەسەلەن لە وەزارەت کە خەڵکێک تەقاعد دەبی هەر هاوڵەکانی یانی ئەگەر ئەگەر ڕەسمیش نەبی هاوڵەکانی کە لەگەڵی بووینە ڕێزلێنانێکی لۆ ئەنجام دەدەن وابزانم لە قوتابخانەکانیش بە هەمان شێوە کە یەکێک خانە نشین دەکرێ ئەو هاوڵانی کە لەگەڵی بووینە لە قوتابخانە ڕێزلێنانێکی لۆ دەکەن بەڵام ئەو وەکو ڕەسمی وەڵاهی ئەوەش پێشنیارێکی بەجێ یانی ئەگەر لەگەر یەکێتی مامۆستایان تەبعەن ئەوەش یەکێکە لە ئەوانەی کە دەبوایە یەکێتی مامۆستایان مەسەلەی ئەوەی تەرح کا و ئەو ڕێزلێنانانە ئەگەر وەزارەتیش نەیکردبی ئەوان بیکەن بەڕاستی بۆیە پێشنیارێکی بەجێیە. من لەگەر بەڕێزان ئەوانەی کە پەیوەندارن بەو بابەتە تاوتوێ دەکەین بزانین هەتا چەند دەتوانین بە هاوکاری یەکێتی مامۆستایان ئەو پرۆسەیە ئەنجام بدەین. بەڵێ باشە مامۆستا مەریوان سەبارەت بە پەتای نەگریسی کۆرۆنا کە کە کێشەیەکی جیهانیە و گۆی زەوی هەموو پێوەی دەناڵێنێت چ ڕێگە چارەیەکتان لەبەردەستایە تا وا بکرێت کەمترین زیان بە مامۆستا و قوتابی و فەرمانبەرانیش بگەیەنرێت و. وەڵاهی لێرەوە دەمەوێ سەبارەت بەو بابەتە ڕۆڵێکی کاریگەری جەنابی وەزیری پەروەردە باس کەم کە لە مەسەلەی دوای پەتای کۆرۆنا کە گرنگیەکی زۆر زۆری بە بابەتی کۆنترۆڵکردنی یان کەمکردنەوەی تووشبوون بە پەتای کۆرۆنا لە قوتابخانەکان هەر زوو دوای ئەوەی کە قوتابخانەکان پچر پچر دەوامیان دەست پێ کردووە جەنابی فەرمانی دەرکرد کە تا حەدەکی باش بتوانین لە ڕێگای ئەو داهاتەی ناوخۆیی کە لە ناو پەروەردەکان هەیە مەسەلەی دابینکردنی ماسک و جەل لۆ تاقیمکردنی دەست و لۆ ماسکەکەش بۆ خۆپاراستن لە نەخۆشیەکە دابین بکرێت لە بەرامبەرەوەش بەڕێزیان لە هەوڵی بەردەوامدا بوو تا بودجەکی باشی پیا کرد بۆ کڕینی ئەو بابەتە ئەمە لە وەزارەت توانیمان حتا حەدێکی چاک مەسەلەی دابینکردنی ماسک و جل کە هەرچەندە ئەمن متەئکیدم لە بەرامبەر ئەو هەموو قوتابخانە و ئەو هەموو عەدەدی ئەو هەموو مامۆستا و ئەو هەموو تەڵەبانەی هەیە بە پێی ئەو ئەوەی کە لە گیرفانماندا هەیە ئەکید ناتوانین بەڵام توانیمان هەتا حەدێکی باشیش ئەوە دابین بکەین. دوو پرۆسەمان هەبوو لەسەر مەسەلەی tendering ئێستاش ئەوە مەسەلەی کڕینی ماسک و ئەوانە دەستی پێکردووە دەیکڕینەوە و دابەشی دەکەینە سەر هەموو قوتابخانەکان. بە بێ جیاوازی لە پارێزگاکان و بە پێی عەدەدی قوتابیان چونکە ئەمە بەڕاستی لە هەر پارێزگایەک عەدەدی قوتابی جیاوازە ئەمە ئەوەمان کردە ئەساس کە قوتابخانەکان عەدەدی تەڵەبە وەربگیرێ و زائیدەن لەوەش گرنگتر ستافی قوتابخانە ستافی مامۆستا و بەڕێوبەر و ئەوانەش کە زۆر زۆر گرنگە ئەوانە ئەو کەلوپەلانەیان بەدەست بکات. لە بەرامبەر ئەوە بە هەماهەنگی لەگەر وەزارەتی تەندروستی توانرا چەند بنکەیەک بۆ دابینکردنی ڤاکسین بۆ ستافی قوتابخانەکان و مامۆستایەکان و بەڕێوەبەرەکان دابین بکرێ. لێرەوە داوا لەو بەڕێوەبەرە بەڕێزانە دەکەم لە قوتابخانەکان و هەموو مامۆستایان کە تاکو پێش یەکی 12 بچن ئەوانەی کە ڤاکسینیان وەرنەکردنیە ڤاکسین وەرگرن چونکە بەڕاستی وەرگرتنی ڤاکسین لە بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە زۆر زۆر کەم دەکاتەوە کاریگەریەکانی کەم دەکاتەوە و ئەوانەی کە تووشی دوای وەرگرتنی ڤاکسین تووشی پەتای کۆرۆنا دەبن بە سوورکتر دەیانگری لەوانەی کە ڤاکسینەکان وەرنەگرتیە زەرەرەکانی کەمتر دەبن لەوانەی کە ڤاکسینیان وەرنەگرتیە. ئەمن یەک لە خۆم بە خۆم ئەوانە بووم کە دوو ژەمی ڤاکسینەکەم وەرگرت بەڵام تووشیش بووم بەڵام بەو شێوازە تووش نەبووم کە ئەوەی خەڵکی دیکە تووش دەبی یعنی گرنگە خەڵک ئەوەی بزانی کە مەسەلەی وەرگرتنی ڤاکسین مەسەلەکی حەیەویە پەیوەنددارە بە ژیان پەیوەنددارە بە ژیانی قوتابیان پەیوەنددارە بە خۆی پەیوەنددارە بە ماڵ و منداڵی خۆی ئەوانە هەموو دەپارێزی یعنی مامۆستا کە دەچی ڤاکسین وەردەگری ئەو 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 هۆیەی کە دەبیتە بڵاوبوونەوەی بە بە شێوەکی زۆر باش قەتعی دەکا یعنی بنبڕی دەکا ئەمە دەتوانین ئەو پەتایە لە قوتابخانەکان بەو شێوازە بەش کەمترین زەرەر لی دەرچین بە وەرگرتنی ڤاکسین لێ الحمدللە ئێستا ڤاکسین دابین کراوە لە هەموو بنکەکان هەیە و بە هیچ شێوازێک بە هیچ ئەوەک یانی ئەو بیانووی ئەوەی نییە کە ئەتوو برێ وەڵام ڤاکسین وەرناگرم ئەو دیعایە پڕوپاگەندانەی کە لەسەر ڤاکسینەکەش هەیە تەبعەن دەزگای ڕەسمی دەولی هەیە کە ئەو ئەو پڕوپاگانانە ڕەت دەکاتەوە و ڤاکسین هەر وەکو ڤاکسینەکانی پێشووتر کە ئەمە وەرمان گرتیە ڤاکسینی ئەوەی کە ئی سۆریکەیە ئی مەسەلەی. شەلەل ئەتفالە نازانم چی ئەوانە هەمان ئەو شێوازن کە پێشتر هەبووە یانی ئەو جۆرە ڕوئیایی کە لەسەر ڤاکسین بڵاو دەکرێتەوە هیچی ڕاست نییە و مامۆستایانیش چینی ڕۆشنبیری ئەو وڵاتەن بەڕاستی یانی ئەوان دەبی بێن لە بەرامبەر ئەو پڕوپاگەندە ناڕاستانە ڕاوەستن و ئەوان ببنە پێشڕەو لە بڵاوکردنەوەی ڕۆشنبیری، لە براوکردنەوەی ڕۆشنبیری تەندروستی، لە بڵاوکردنەوەی زانیاری تەواو لەسەر ڤاکسین و ئەوان پێشەنگیش بن لە وەرگرتنی بەڕاستی. بەڵێ باشە بڵێن لە بەرنامەی وەزارەتی پەروەردەدا هەیە وەرگرتنی ڤاکسین بە ناچاری بێت بۆ مامۆستایان و فەرمانبەران و بەڵێ بەڵێ ئەگەر ئەگەر بگاتە ڕادەی کە خەڵکت نەچی مەجبوورین لەبەرەوەی ئەمە ئەوە مەسئولیەتە ئەو لێپرسراویەتە دەکەویتە ئەستۆی لێپرسراوێتی بنبڕکردنی ئەو نەخۆشیە دەکەویستە ئەستۆی سەر مامۆستا کە مامۆستا ڤاکسین وەرنەگری ئیدی ئەوە دەبیتە بەشێک لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە دەبیتە بەشێک لە ڕاوەستانی پرۆسەی خوێندن لە کوردستان بۆیە ئەمە لەوانەیە بکرێتە ناچاری و ئیش لەسەر بکرێ کە ئەو شتە جێبەجێ بکرێ بە مامۆستایانیش بەو پەڕی دڵسۆزیەوە بێن بە پیری بانگەوازی وەزارەتی تەندروستی و وەزارەتی پەروەردە لۆ وەرگرتنی ڤاکسین و خۆپارێزی ئەو بەڕێزانە لۆ خۆیان و ماڵ و منداڵ و تەڵەبەکانیشیان. بەڵێ باشە مامۆستا پرۆسەی ڤاکسین پێ پێدانە خوێندنی بنەڕەتی دەگرێتەوە یاخود هەر ئەو قوتابیانەی کە تەمەنیان دوانزە ساڵە؟ دەیگرێتەوە وەک دەزانین دەگوترێتیش منداڵ بڵێن گوێزەرەوەیەکی زۆر بڵێن خێرایە بۆ ئەو بەڵێ من منداڵەکەم توش بوو یعنی ئەوجا هاتەوە ماڵم نەکو بەڕاستی من زۆر باش خۆم دەپاراست لە بیدایەتی کۆرۆنەوە من مانگی دە تووشی بووم یعنی کە خۆم پاراست توانیم خۆم پارێزم لە ماڵەوەش خۆمان پاراست بەڵام لە قوتابخانە تووش بوو منداڵەکەم ئیدی کەتە ناومان یانی لە ماڵی هەموومان گرتمانەوە ئیدی تووش بووین بۆیە زۆر زۆر گرنگە ئەوە یانی مەسەلەی ڤاکسین مەسەلەیەکە پەیوەندارە بە ژیان بەڕاستی ئیوەی نییە خەڵکەک بێ ئیهمالی لەو بابەتەی بکە ئیوەی نییە بێ مماتەڵە لەو بابەتەی بکە لۆی یانی نازانم سەبەب چییە یانی ئینسان کە ڤاکسینە کە پێشووتر ڤاکسین هەبوو بەکار هاتیە سەبەب چی ئێستا ئەو ئەو جۆرە دژایەتی کردنە کە لە وەرنەگرتی ڤاکسین وانە لێ یعنی ئەو قەرارەی وەزارەتی تەندروستی کە وابزانم لە 12 ساڵی و ئێستا بە تەمان بیدەنە خەڵک ئەوە شەملی هەموو تەڵەبەچیش دەکە هەموو قوتابیەکیش کە لە 12 ساڵە بەرە سەرەوە ڤاکسینەکەی لێ دەدرێ ئەو بەرامبەرەوەش ئێستا دیراسات هەیە و وابزانم لە ولاتە یەکگرتووەکانی ئەمریکا لە پێ ساڵی و بەرەو سەرەوە دەیاندرێتی قاعەکە لەوێن دەرەوە بەتەمان تطبیقی بکەن لە پێ ساڵی و بەرەو سەرەوە ئیدی ئەوان تا زانیان کە مەسلەی بیدایەت کە ساڵک بوو ئەو پەتای بڵاو بوو بۆ وەک مەسلەی ڤاکسین شتەکی نوێ بوو ئی ڤاکسینەکە نەک ڤاکسین وەکو ڤاکسین نوێ بوو، ڤاکسینی بەرامبەر کۆرۆنا نوێ بوو، ئیدی ئەوانە دیارە لەوای موتمەئین بووینە کە هیچ side effect ێکی نییە، هیچ ئاڕازی جانبی نییە بەرامبەر ئینسان. دیارە بڕیار درا کە لە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بدرێتە پێنج ساڵیش بەرەو سەرەوە. بەڵێ مامۆستا مەریوان کە مامۆستایەک دەبێتە سەرپەرشتیار بە پرۆسەی تاقیکردنەوەدا تێئەپەڕێت کەی دانانی بەڕێوبەری قوتابخانەکانیش وای لێدێ بەم پرۆسەیە تێپەڕ بێت؟ ئەمە وەڵاهی وەزارەتی پەروەردە کاتی خۆش لەسەر مەسەلەی پرۆسەی دانانی بەڕێوەبەر لە قوتابخانەکان کۆمەڵێک دیراسە و کۆمەڵێک وتوبێژ و مناقەشات و شت لەسەر ئەو بابەتە کرا هەتا حەدەکیش گەیشتنە نەتیجە کە شێوازی دانانی بەڕێوەبەر چۆن بی و چەند ساڵ خزمەتی هەبی و ئەو هەتا حەدەکیش جێبەجێ کرا بەڵام ئیدی ئەمە بەهۆی ئەوەی کە بەڕاستی مەسەلەی پەتای کۆرۆنا و وەزع اقتصادیەکەش ئەوەی وا ئەوە وای لە مە کردیە کە ئەمە هەندێک شت هەیە زەروری تر هەبی یانی ئەهەمتر لەوەی کە ئەتوو بتوانی هەندێک کارە بێن ئەمە جارێ ئەمە بەس دەمانەویست مەسەلەی. دابینکردنی پێداویستیکانی قوتابخانە، دابینکردنی مامۆستا، دابینکردنی ئەوانە گرنگتر بوون لەوەی کە ئەتۆ بێی هەندێک شت هەیە لەگەڵ ئەوەش ڕانەوەستاینە لەسەر ئەوەی مەسەلەن ئەو ئەو بابەتە بەڵام ئەکید ئەوەش پێداچوونەوەی دەوێ مناقەشاتی زیاتری دەوێت لەوەی بە ئەنجامێکی ڕاست و دروست بتوانین بگەینەوەی کە شێوازی دانانی بەڕێوەبەرەکان و و هەتا بەڕێوەبەری پەروەردەکان و هەتا بەڕێوەبەری گشتی لە وەزارەتەکان و بە تایبەتی وەزارەتی پەروەردە کە شێوازی دانانەکە چۆن بێ و لەسەر چ بنەمایەک ساڵە چەند ساڵ خزمەتی دوای تەواوکردنی چەند ساڵ و دوای ئەوەی کە پێشتر شتێک هەبوو کە چار ساڵ بەڕێوەبەری پەروەردە یان بەڕێوەبەری گشتی تا خزمەتی تەواو کردی ئەوەیە کە لە شوێنێک گەڕێت و شوێنێکی کە یان تقاعد بکرێ یان چی لە شوێنێکی کە خزمەت بکە بەڕێوەبەرێکی نوێ دابنرێ بەڵام ئەوە هەروەکی باسم کرد یانی زۆر شت هەیە ڕێگا نەمانتوانیە سەتاسەد جێبەجێکەین نەمانتوانیە وەکو پێویست لەبەر ئەو وەزعی کە هاتیتە پێشمان هەم لە ڕووی اقتصادیەوە هەم لە ڕووی سەحیەوەش هەندێک شت هەیە لە توانامان هەر ئەوەندە هەبووە کە بتوانین جێبەجێی بکەین. لە بەرنامەتانە نییە دەست پێ بکەنەوە کە ئەو ماوەیە بۆ هەر چوار ساڵ دەکەوێت؟ ئەکید، ئەکید ئەمە هەر وەکو باسم کرد کابینەی نۆ یەکێک لە ئیشەکانی کە ئیستاش بەردەوامە و ئەوە مەسەلەی چاکسازییە. ئەوە مەسەلەی چاکسازی تەنها لە مەسەلەی مالیەکە نییە، چاکسازی لە ڕووی ئیداریەوەشە، لە ڕووی مەسەلەن بۆ نموونە ئێستا ئەنجومەنی وەزیران لێژنەکی باڵای هەیە لە هەموو وەزارەتانیش وەزارەتەکانیش لێژنەی لاوەکی دروست بووە بۆ پێداچوونەوەی پەیکەری وەزارەتەکان. یانی وەزارەت هەیە پەیکەرەکەی یەکجار یەکجار زەبەلاحە پێویست بەو هەموو زەبەلاحیەی ئیدارە یان پەیکەر ناکا مەسەلەن لەوانەیە تەقلیسەک هەبی لەوانەیە تەرشیقەک هەبی لە مەسەلەی کەمکردنەوەی پەیکەری وەزارەتەکان و بەڕێوەبەرایەتیەکان کە پێشووتر لەوانەیە بە شێوازێک بووە گونجاوە لەکەر لەگەر وەزعی ئیقتسادی ئەوسا کەچی ئێستا وەزعێکی ئیقتسادیە من دەبی لەگەر ئەو وەزع ئیقتسادی خۆمان ڕابینین و بتوانین بە پێی پێویست ئەو پەیکەرەی بەڕێوەبەرایەتی گشتیەکان و بەڕێ وەزارەتەکان دووبارە پێداچوونەوەی پێ بکرێ و حەتا حەدەکی زۆر مەسەلەی ڕۆتین کە یەکێکە لە بابەتە هەرە گرنگەکانی لەلایەن کابینەی نۆوە ئیهتیمامی پێ دەدرێ، مەسەلەی ڕۆتینە و نەهێشتنی ڕۆتینە و دابەزاندنی دەسەڵاتە بەسەر بەڕێوەبەرایەتیەکان و خوارتر لەوەی بتوانن لەوێوە ئیشەکان بەڕێوە بچن. ئەمە لە بەرامبەرەوەی باسی شتێکی زۆر زۆر گرنگ هەبوو کە حەزم کرد باس کەم مەسەلەی ئی پەروەردەیە. نازانم هەتا چەند مەعلوماتی ئەوەتان هەیە لەسەر مەسەلەی ئی پەروەردە. ئی پەروەردە پرۆسەکی زۆر زۆر گرنگە کە وەزارەتی پەروەردە ئێستا ئەنجامی دەدا و ئەو پرۆسە پرۆسەکی بەردەوامە ئەوە نییە کە ڕۆژانە مەسەلەن ئەتوو عەقدەکە تەواوت کرد و کۆتایی دێ. ئەوە پرۆسەی بەردەوامی ئی پەروەردە هەموو بابەتەکانی وەزارەتی پەروەردە دەگریتەوە. ئەوانەی کە ئێستا جێبەجێ کرایە بە کورتی لۆی مەعلوماتتان لەسەر هەبی باس دەکەم مەسەلەی بەستنەوەی قوتابخانەکانە بە بەڕێوەبەرایەتی پەروەردەکان و بەڕێوەبەرایەتی پەروەردەکان بە بەڕێوەبەرایەتی گشتیەکان لە هەموو ڕووەکەوە بەستنەوەیان مەسەلەن بەڕێوەبەری قوتابخانە کۆمپیوتەرێکی لایە خەتەکی ئەنتەرنێتیشی کە ئەمە بە خۆشحاڵی ئێستا پارەی خەتەکە لەلایەن دوو کۆمپانیاوە بە وەزارەت دراوە بەڵام ئەوە هەتا سەری دەبی نابی نازانم مهم ئەوان ئەو ساڵ ئەو شتیان گرتە ئەستۆ دواتر دەبی ئەمە حیسابی وەش بکەین کە قوتابخانەکان ببێ ئەنتەرنێت نەبن لۆ بەبەر بەردەوام بوونی پرۆسەی ئی پەروەردە ئەو قوتابخانە لە ڕووی میلاکات هەمووی زانیاری لەسەر قوتابخانەکە هەیە، شێوازی بینایەکە چۆنە، چەند پۆلیە، چ کەلوپەلێکی تێدایە قوتابخانە، ژمارەی قوتابیان چەندە، ستافی مامۆستایان لەو قوتابخانەیە چۆنە، چەند بەڕێوەبەری هەیە، چەند خزمەتگوزاری هەیە، چەند ئیداری هەیە، ئەوانەی هەموو تێدایە، ئەو مەعلوماتانە ڕەبتە. بە سێرڤەری ڕەئیسی وەزارەت، ئەمە لە ڕێگای وەزارەتەوە لە هەر شوێنێک لە مدیری عامەکان لە وەزارەت دەتوانی ئەو زانیارانە لەسەر ئەو قوتابخانانە وەرگری. واتە مامۆستا ببورە قسەکەش دەبڕم بۆتان دەرئەکەوێ قوتابخانەیەک بۆ نمونە پانزە 20 نووسەر واتە کاتیبە و مراقبەی بەڵێ. تیابێ و لەگەڵ خزمەتگوزارە و قوتابخانەش هەیە تاکە بەڵێ خزمەتگوزارێکی لێ بە هیلاک خۆی ئەوە ئەوە ئێستا کە ئەوە ئەوەمان ئەوەمان خستە گەڕ ئەوە یەکێک لەوە بوو کە بەڵێ. ئەمە بێین بتوانین ئەو عەدەدەی جەنابت باست کرد لە قوتابخانانە چەندن ژمارەیان چەندە لۆ ئێمە بتوانین میلاکات ڕێک میلاکات ڕێک بخەینەوە. بەڵێ. یەکێک لە تەوجیهاتەکانی جەنابی وزیرەوە بوو کە ئەمە بێین شێوازی میلاکات ڕێک بخەینەوە. قوتابخانە هەیە ژمارەیەک خزمەتگوزاری هەیە. قوتابخانەیەک لەوانەیە زۆر نزیکی وێن دەربی خزمەتگوزاری نییە. ئەمە دەبی بێنەوەی ڕێک بخەینەوە بە گوێرەی ئەوەی یعنی ئەو ئەو خزمەتگوزارە لەو مەکتەبەی بی کە کە 200 متر یان برێن 500 متر لە قوتابخانەکەی دوورە ئەگەر نەقلی وێندەری بکەین وابزانم لە ڕووی هاتوچۆش چیوە تەسیری لێ ناکەن. لۆیە ئەوە پێداچوونەوەی دێ مەسەلەی ئی پەروەردە گرنگەکەی لەوەیدایە کە ئەتوو دەتوان دەزانی ئەو ستافانەی کە لە قوتابخانەیش دەکەن چەندن چۆنن بە چ شێوازێکە هەمووت لە پێش ڕوونە بەرامبەر ئەوەش بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان بە هەمان شێوە ئەو زانیاریان لێ هەمە دەتوانین لە ڕێگای ئەو سیستەمی ئی پەروەردە هەموو زانیاریەکان و داتاکان کۆبکەین و بە خۆشحاڵیەوە یەکێک لە گرنگیەکانی ئەوەی کە توانیمان زاڵ بین سەری ئەو مشکلانی کە هەمان بوو کۆکردنەوەی زانیاری بوو کە ئەمە لە وەزارەت مەسەلەن وەزارەتی دارایی یان ئەنجومەنی وەزیران داوای داتایەکی دەکرد ئیدی ئەمە بە کتاب ڕەسمی دەماندا قوتاب بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان دەیدا بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکان ئەوانیش تەوزیعی سەر مەکتەبەکانیان دەکرد ئەو زانیارانە هەتا دەهاتەوە فترەی و ماوەیەکی زۆری دەبرد لەوانەیە وەکو پێویستیش مەزبووتیش نەبووی و نەگەیشتبی. ئیدی ئەوە ئێستا ئەوەی لۆ حەل کردینە بەڕاستی ئێمە دەتوانین لە ڕێگای ئی پەروەردە یەکسەر ئەو زانیارانە کۆکەین و یانی ئەمن حەزم لێیە ڕۆژێک بەرنامەجی تایبەت جەنابتان لەسەر مەسەلەی ئی پەروەردە چونکە ئەوە بابەتێکی زۆر زۆر گرنگە بابەتێکی حەیەویە بابەتەکە کە پێویستە وەزارەتەکانی کەش چاو لە وەزارەتی پەروەردە کەن لە مەسەلەی ئی پەروەردە بە خۆشحاڵیەوە ئەو بەرنامە لە ساڵانی 2014 و 15 و 16 و 17 و ئەوانە دەستی پێکرد کە گەیشتە ئێستاش گەیشتە ئەو ئەو مەرحەلەی ئێستا کە ئەمە ئێستا لەسەرەوە ئیش دەکەین سیستەمی مووچە سیستەمی مووچەی هەموو وەزارەتی پەروەردە داخلی ئەو بەرنامەی بکەین هیچ جیاوازیەک لە بینی مامۆستایەک کە پلە و مەرتەبەی لە یەک شوێن بی لەگەر مامۆستایەکی تکە کە لە دهۆک یان لە سلێمانی دەوامەکە بە هەمان شێوە ڕاتبیان دەبی وەکو یەک بی بە پێی هەبوونی ساڵانی خزمەت و ئەوانە ئەوە ئیش لەسەرەوە دەکەین کە داخلی سیستەمی پەروەردە بکەین زائیدەن مەسەلەی کۆگاکان کۆگای ناوەندی وەزارەت، کۆگای بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەکان، کۆگای بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکان و هەتا کۆگای قوتابخانەکانیش، ئەمە بتوانین ڕەبتی ئەو سیستەمەی بکەین و بتوانین بزانین لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر کۆگاکەی چی تێدایە تو یەکسەر لە پێش چاوتە یعنی ئەوەش یەکێکە لە ئەو پرۆسانەی کە ئێستا لە ناو ئی پەروەردە ئیشی لەسەر دەکەین یعنی گەیشتە مەرحەلەکی زۆر باش. بەس هەندێک کاری ئەوەی مایە کە تەواو بی ئیشاڵا ئەویش تەواو دەبی کۆمەڵک یعنی ئی پەروەردە بوارێکی زۆر فراوانە لێ لێرە دووپاتی دەکەمەوە کە ئێوە بەرنامجێکی تایبەت لەسەر مەسەلەی ئی پەروەردە ڕێک بخەن بە ئامادەبوونی بەڕێوەبەرایەتی گشتی پلاندانانی پەروەردەیی لەگەڵ ستافی ئەوەی کە سەرپەرشتی ئەو پرۆسەیە دەکات لە بەڕێوەبەرایەتی ئایتی لە وەزارەت گرنگە تەواسوڵتان هەبی و مەسەلەی ئی پەروەردە بە ڕوونتر و وازحتر و فراوانتر بۆ ئێوە ڕوون کاتەوە بۆ بیستەرانی بەڕێزیش ڕوون کاتەوە کە زۆر گرنگە مەعلوماتیان لەسەر مەسەلەی ئی پەروەردە لە وەزارەت هەبی کە بە چ شێوازێک و بەڕاستی یەکێکە لەو کارانەی کە کابینەی نوێ ئێستا شانازی پێوە دەکەین ئەمە وەکو وەزارەتی شانازی پێوە دەکەین و ئەوەش بەڕاستی مەسەلەی ئی پەروەردە کە هەتا ئێستاکە بەردەوام بووە ئەو خەڵکە دڵسۆزانەی ئیشیان لێ کردیە زائیدەن ئەوانەی کە لە سەروو گرنگیان پێدایە. لەلایەن بەڕێز مامۆستا ئالان کە تایبەتمەندیەکی زۆری لۆ مەسەلەی پەروەردە دانایە و بە تەواوی پشتگیری ئەو پرۆسەیە دەکات و من زۆر خۆشحاڵم بەڕاستی چونکە یەکێکە لە وەکی باسم کرد لە شتە هەر حەیەویەکانی وەزارەتی پەروەردە ئەمە زۆربەی زۆری کێشەکان و زۆربەی زۆری ئەو ڕوئیایەی کە لە کابینە هەیە، کابینەی نۆ، دەتوانین لە ڕێگای ئی پەروەردە بەشەکی زۆری جێبەجێ بکرێت. بەڵێ دەست خۆش مامۆستا مەریوان. هەندێک دەمەوێت بپرسم هەندێک مامۆستا هەبوو بڵێن لە ساڵی 2014ەوە کۆچیان بەرەو وڵاتانی ئەوروپا کرد، هەندێکیان مۆڵەتەکانیان تەواو بوو نەگەڕانەوە. و فەسڵ کران و هەندێکیشیان بێ مۆڵەت ڕۆیشتن هەر فەسڵ کران. ئایا لە کاتی گەڕانەوەیان چ پلانێکتان هەیە بۆ ئەم حاڵەتە لە کاتێکدا لە کابینەی هەشتەمدا زۆر بەڕێز نێچیرڤان بارزانی کە ئەو کات سەرۆکی حکوومەت و حکوومەت بوو ڕایگەیاند کە گەڕانەوەی ئەو مامۆستایانە بۆ سەر کارەکانیان بە ئاسانی و بێ گرفت ئەبێ. ئێستا چۆن مامەڵە لەگەڵ ئەم کەیسەدا دەکەن لە کابینەی نۆیەما؟ خۆی مەسەلەی گەڕانەوەی مامۆستایان ئەمە بە پێی دوایین ڕوونکردنەوەکان و نووسراوەکانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران گەڕانەوە بۆ سەر وەزیفە ڕاگیراوە ڕاستی ڕاگیراوە چیان لە ئێستادا کاتیە لەبەر وەزع اقتصادیەکەی بەڵام لەگەڵ ئەوەش گەڕانەوە بە پێی یاسا هەیە مەسەلەن ئەوانەی کە تووشی کێشەکی قانونی دەبن فەترەک دوور دەخرێنەوە بەهۆی وەزعی قانونی کە دروست دەبی ئیدی ئەمەوانە بەر بەپێی قانون بەپێی ئەوەی ئەگەر ئەو شتانی کە ئەنجام درابن لە توانێ ئەوە بی بگەڕێنەوە کتابیان و دەکەین لە ئەنجومەنی وەزیران و دەگەڕێنەوە ئەوانەی دیکە کە مەسەلەی بەهۆی پەتای کۆرۆنا نەیانتانی بگەڕێنەوە ئەوەش سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران ڕەزامەندی دایە و لە ڕێگای فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکومەتی هەرێم ئەو ڕاپۆرت و ئەو زانیارانەی کە لەسەر ئەو مامۆستایانە هەیە دەتوانن بینێرن لۆ وەزارەتی پەروەردە، وەزارەتی پەروەردەش بەپێی ئەو نووسراوەی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران ڕێکاری گونجاو دەگریتە بەر و فەسڵیان ناکا ئیجازەکەیان لۆ درێژ دەکاتەوە بەپێی ئەو ڕاپۆرتی پزیشکیانە وەزعی کە بەچی باسم کرد لەسەر مەسەلەی کۆرۆنا ئەوانە. واتە ئەوەی فەسڵ کراوە ناگەڕێتەوە سەر کارەکەی؟ ئەوەی کە عوزرەکی شەرعی هەبی با دەگەڕێتەوە، هەر یەکەک کە عوزرەکی شەرعی هەبی، شەرعی قەزم قانونی، دەتوانی بگەڕێتەوە. ئەو قانونیانەش کە باسم کرد یەک لەوانە مەسەلەی پەتای کۆرۆنا و مەسەلەی ئەوە بوو کە ئەوانە هەتا 28 ی پێنج. واتە ئەوەی لە شەڕی داعشا ڕۆیشتووە مامۆستا 2014 و 15. کۆچێکی بەلێشاو هەبوو ئەو کاتەی هەم بە فراوان هەم زۆر خەڵک ئەڕۆیشتن جیا لەم ئەمەی کە ئێستا پەتای کۆرۆنایە و فەسڵ کراوە نەگەڕاوەتەوە یا مۆڵەتەکەی بۆ تازە نەکراوتەوە. ئاخر نازانم ئەوە نازانم زۆر پەیوەندی بەوەی وە نییە کە ئەتوو کابرایەک ڕۆیشتێ چوویتە دەرەوەی وڵات یانی کە داوای گەڕان کە نەهاتیتەوە کوردستان ئەمە بە چ شێوازێک بیگەڕێنیەوە یانی یانی ئەمە خەڵکەک هەیە برێن کە دەڕوا دەچیتە دەرەوەی وڵات وڵات بەجێ دێری ئیدی تەواو ئەو لەو وڵاتە دەژی یانی ئایا لەسەرەوەی وەستایە کە ئەو ئەگەر لە وەزیفە بگەڕێ بگەڕێتەوە وەزیفە دێتەوە نازم بابەتەکە ئەو هەیە کەسێک بڵێن ڕۆیشتووە لەوێ هیچی بۆ دەرنەچووە یانیش دەرنەچووە لە وڵاتی تورکیا و یۆناان و ئەوانە گیریان خواردەوە دوایی گەڕاونەتەوە بە یەکجاری گەڕاونەتەوە مەبەستم ئەو کەسانەیە. وەڵاهی نازانم من هەتا ئێستا تەڵەبی وامان لۆ نەهاتیە بەڕاستی کە یەکێک بە ڕەسمی لۆمە. ئەگەر بۆتان بێ ئەو کەیسە چۆن مامەڵەی لەگەڵ ئەکەن؟ وەڵاهی ئەمە یاسا و ڕێنماییمان هەیە بە پێی ڕاستی یاسا و ڕێنمایەکان کە لە پێشە مامەڵەی دەکەین و مەسەلەی مامۆستایانیش ئەوەش گرنگە لێرە ڕوونکەمەوە زیاتر پەیوەندارە بە دوو بەڕێوەبەرایەتی گشتی ئەویش بەڕێوەبەرایەتی گشتی فێرکردنی بنەڕەتی و بەڕێوەبەرایەتی گشتی فێرکردنی ئامادەیی ئەو مامۆستایانەی بەڵام بەڕێزان مامۆستا بەڕێزانی بنەڕەتی دەتوانن لە ڕێگای ئەو بەڕێوەبەرایەتیە مراجعە بکەن و ئەوانەی کە مامۆستای ئامادەیین دەتوانن لە ڕێگای بەڕێوەبەرایەتی گشتی فێرکردنی ئامادەیی و پیشەیی زیاتر تایبەتمەندە بە کاروباری مامۆستایان نەک زیاتر و هەر اختصاصیانەوە حەز دەکەم لە ڕێگای وانەوە ئەوان بتوانن مراجعە بکەن و ئەگەر کێشەیان چیانەبی لەوێندە دەتوانن بۆیان حەل بکەن. بەلێ. ئایا مامۆستا سیستەمی ئەلفوبێی باڵدار باشتر بوو یان ئەم سیستەمە نوێی کە پێی دەگوترێت سیستەمی سویدی؟ وەڵاهی ئەوەش بڕ ئەم مەسەلەی شەخسی جیاوازە کە ئەمن وەکو شەخس قسە بکەم بەڵام مەسەلەی ڕەسمی بەڕێوەبەرایەتی گشتی پڕۆگرامەکانمان هەیە. ئەو بەڕێوەبەرایەتی گشتییە تایبەتمەندە بە دانانی پڕۆگرام و گۆڕینی پڕۆگرام و زیادکردن و کەمکردنی پڕۆگرام بە گوێرەی پێویستیەکانی خوێندن، پێویستیەکانی پەروەردە. ئەوان دەتوانن ئەو بڕیارە بدەن و ئەگەر مەسەلەی خوێندنی ئەلفوبێی مامۆستای گەورە ئیبراهیم باڵدار ڕاستتر بێ یان باشتر بێ وڵی حەزەکەم ئەو پرسیارە ڕووڕووی ئەوان بکەنەوە لەبەرەوەی زیاتر ئەوان پەیوەنددارن ئەمن لە وەکو بەڕێوەبەرایەتی گشتی دیوان کارگێڕیەکە و یاساییەکە و مەسەلە مالیەکە تایبەتمەندە بە من ئەمە لەو وارە دەتانم هەرستان بێ قسە بکەم بەڵام ڕێگە بە خۆم نادەم مەسەلەی پرۆگرام تەداخولات بکەم حەزەکەم ئەوان لەوان بپرسن بەڕێوەبەرایەتی گشتی پرۆگرامەکان تایبەتمەندە بە مەسەلەی دانانی پرۆگرامی خوێندن. بەڵێ مامۆستا گیان ماوەی بەرنامەکەم خەریکە کۆتایی زۆر پرسیارم لێ کردی ماندووم کردی بەڵام کۆتا پرسیار کە زۆر گرنگە بەلامەوە وەک دەزانی ساڵانێکی زۆرە مەرتەبە و پلە بەرزکردنەوەی وەزیفی ڕاگیراوە تا کەی وا دەمێنێتەوە هیچ بەرچاوڕوونیەکتان هەیە کە لەم نزیکانە بڵێن بکرێتەوە ئەگەر کرایەوە حکوومەت چەند پلە قەرزاری بڵێین مامۆستا و فەرمانبەرە بە تایبەتی مامۆستا و فەرمانبەرانی وەزارەتی پەروەردە ئایا دەیدەنەوە؟ ئەمن گەشبینم بەڕاستی لەسەر مەسەلەی پێدانەوەی ئەوەی باست کرد گەشبینم چونکە حکومەت لە بەرنامەیدا هەیە هەموو ئەو تەنگژانەی کە تووشی بەڕێوەبردنی وڵات بووە چارەسەری بکا، ئەوەش یەکێکە لەوان. یانی ئەوان هەموو مەڕبووتی یەکن، هەموو پەیوەندارن بەیەکەوە. یانی ئەتوو ناتوانی شتەکی حەل کەی شتەکی بەجێ بێڵی. بۆیە ئەمن متەئکیدم و گەشبینیشم کە کاری حکومەت ئێستاش کار لەسەر ئەوە دەکا کە شێوازی چارەسەرکردنی ئەو بابەتانە بە step by step بە. ئەوە لە دوو یەک ئەو شتانە دێن چارەسەری دەکرێن ئەمن گەشبینم ئەوانە هەموو چارەسەر دەکرێن بەڵێ. بەڵێ مامۆستا هەرچەنە من وتم کۆتا پرسیار بەڵام شتێکی تر بە مێشکما هەو گواستنەوەی ڕاژە لە وەزارەتێکی ترەوە بۆ وەزارەتی پەروەردە واتە نقل خدمات و بە پێچەوانەوە ڕاستە ڕاگیراوە لەبەر ئەوەی کە وەزارەتی پەروەردە 150 کەی هەیە وەزارەتەکانی کە ئەوەیان نییە هەتا چەند ئێوە ئەو خۆی مەوزوعی 150 هەزارەکە هەر بە کتابەکی ڕەسمی دارایی لە ساڵی 2012 بوو کە ئەو 150 هەزارە وابزانم خەرج کرا. هەر لەوێوە یەکلای کردبووە لە ساڵی 2012 دەڵێ هەر فەرمانبەرێک هەر کەسێک لە وەزارەتێکی تر دەیەوێ بچێتە وەزارەتی پەروەردە ئەو 150 هەزارەی لۆ خەرج ناکرێت. یانی ئەمن لە وەزارەتی سناعەمە دەمەوێ بێمە وەزارەتی پەروەردە ئەو 150 هەزارم لۆ خەرج ناکرێت. لەوێ بڕیبیەوە یانی ئەوە ئێستا نییە ئێستا نییە کە ئەوە برێ وەڵا ئەوە بێ ئەوە ئەو کاتی بڕێنمایەک دەرچووە کە بڕێنمایەکە لەوەی تێیدایە دەڵێ هەر کەسێک لە وەزارەتێکی کە دەچێتە وەزارەتی پەروەردە ئەو 150 هەزاری لۆ خەرج ناکرێت ئەوش لۆ لەبەرەوەی ئەتوو وەکو وەزارەتی پەروەردەی باسم کرد نازانم ئەوەم لۆ باس کردن یان نا یەکەم وەزارەتین کە زۆرترین زەبەلاحترین میلاکمان هەیە یانی سەد و نزیکەی 161 هەزار و قسوور فەرمانبەر و مامۆستامان هەیە یانی ئەوە بەڕاستی عەدەدە ژمارەیە یانی ژمارەکی زۆریشە بە نسبەت بودجەی حکومەت و بە نسبەت وەزارەتی پەروەردە کە شێوازی بەڕێوەبردنەکە چۆن دەبێ لێ یانی ئەتوو بێی کە تەشجیعەک لە وەزارەتی پەروەردە هەبی خەڵکی دیکە بێن بەرامبەر ئەو لە اختصاصە چیکەنە لە شوێنە چیکەنە بێن باخری وەزارەتی پەروەردە و خۆیان نەقل کەن لێ ئەوە لە کاتی دەرچوونی مخەساتەکە ینی دەرماڵەکە ئەوە یەکلا کرابووە کە خەڵک کە دێتە وێندەر ئەو 150 هەزارەی لۆ خەرج ناکرێت. بەلێ مامۆستا گیان بە سوپاسەوە دەست خۆشی دەکەین ماندوومان کردی ئەرکی کێشا هیوای تەمەن درێژی و دەست ساغی بۆ بەڕێز دەخوازین زۆر سوپاس کە ئەم کاتی خۆت و بە ئێمە و بیسەرانی ڕادیۆی پەروەردەی و بیسەرانی بەرنامەی دیلچوون بەخشی. منیش سوپاسی ئێوە دەکەم منیش سەری ئێوەم هێشان زۆرم گۆت. نا بە پێچەوانەوە ئێمە زۆر پێویستمان بە وەڵامان و ئەو ڕوونکردنەوانەی بەڕێزت بوو. هیوادارم ئەو زانیارانەی کە باسمان کرد سوودمەند بن و. دووبارە هیوای سەرکەوتنی جدیتان و دەخوازم لۆ ڕادیۆکەتان. ڕای خۆت بڵێ لەسەر بەرنامەی دیڤجوین و ڕادیۆی پەروەردەیی. با شتەکی سەریحتان پێ برم ئەمنەوە یەکەم جارە مەسەلەی ئەو بەرنامەی کە باستان کرد داوای لێبوردن ئەکەم یانی ئەمن لەوانەیە سبەینان هەتا درەنگ سەعات سێ و بەر و سەرەو زیاتریش لە وەزارەت بم و نەتوانم مەسەلەی ڕادیۆ وانە گوێگری ڕادیۆ بم دوای ئەوەش ئیتر یانی ئیشی دیکە لەوانەیە بێتە پێش لێ لەوانەیە ئەو کاتەم نەبی داوای لێبوردن ئەکەم. و خۆم بە کەمتەرخەم ئەزانم کە زۆر مەعلوماتم لەسەر مەسەلەی بەرنامەکەتان نییە ئیشاڵڵە لەمەو دوا ئەکەم کە ئەم یەکێک بم لە بیستەرانی ئەو بەرنامەیە و سوپاستان ئەکەم ئیشاڵڵا سەرکەوتوو بن. زۆر سوپاس دووبارە بەخێر بێی مامۆستا گیان. ئازیزان و خۆشەویستانم دووبارە سڵاوی من شەمیران بابان ئامادەکار و پێشکەشکاری بەرنامە لەگەڵ هاوکارم شێرزاد سدیق قبوڵ بفەرموون لە بەرنامەی دیڤجوون لە ڕادیۆی پەروەردەیی ڕۆژێکی خۆش و ئارامتان بۆ دەخوازم خواتان لەگەڵ.